سڵاوتان لێبێ خۆشەویستانم، هاوڕێیانی بەڕێزم، بینەری گەشتی پاسکیل سوارەکانی ژینگە دۆستی. ئەمڕۆ کە ڕێکەوتی ڕۆژی هەینیەکات، گەشتێکی پاسکیل سواریمان هەیە بۆ گوندەکەی ڕیشێن. ئێستا لەگەڵ ئەمە هاوڕێیانمان هاتوین لەم 6000 کیلوی شێخ تاریقە ئێمە نان خۆین و ئێوە لەگەڵمان بێنەوە تا کۆتایی گەشتەکە و بەخێرێ مش بە سەلامەت. سلام علیکم. وەکەی گەشتی؟ وەستا گیان کاکم وەدامنێ. سەمون. جا دیقەتی یەک شت بەن هاوڕێیان، لەو قەزایە نییە زۆر گرنگی بە پاسکەلی لە ئێرە یەکێ بەکارێنێ بۆ یەکێ بۆ پاسکی سواری، یەکێ بۆ دوکان. عنی من بەڕاستی زۆر دڵخۆشم هەتا نییە کاتێک کە پێشەوەی بێمە ئێرەش جار جار لە پۆستەکانمان لە ژینگە دۆسیە باسی ئەوم کردووە کە قەزای سەی سادق ئەگەر ناوێکی بۆ دانرێ پێویستەکە ناوی ئەوی بۆ دانرێ، بەڵام پایتەختی ژینگە دۆستی پاسکی سوار. لە هەموو کوچە و کۆڵانەکە پاسکی دەبینی. سلام علیکم. ببورە براکەم، لە بەڕاستی ئەمە خۆی هاتە پێی بە تەمەنە بینی لێ پاسکی لێ خوڕێت و دوکانە بین لێرە پاسکی لە خوێ. هەنی بەڕاستی زۆر زۆر تایبەتن. سلام علیکم. باشە قوربان گیان، مامۆستا گیان، پرسیارێکمان هەیە. ئێمە لە سلێمانیەوە هاتین. باشە بۆچی ئێرە ئەوەنە گرنگی بە پاسکیل ئێ؟ بۆچی؟ پاسکیل بۆ ئەوەنە گرنگی پێن؟ پاسکیل ڕای بۆ ئەوە کە مەسروفی نییە یەکەم و دووهەمی لەبەرەوە کە ئیسراحەتە بۆ ئینسان، بۆ ڕیازە و دەستان خۆش. بابەر ئێمە خۆمان زۆر لە شارە وەکو گروپی ژینگە دۆستی زۆر گرنگی پێی. هەتەواو. بابەتەکە بابەتی ئەتوان بڵێ ژینگەیشە. تۆ لەبەرەوەی دووکەڵیش ناسووتێن، تۆمانە مەوە نییە. زەرەری بۆ کەس نییە و یاخوا لەشتان بۆ ساغ. بیسمی ئەی طبعا ئێستا من لە سلێمانیەوە هاتین بۆ ئێرە، گەشتەکەین هەموو ڕۆژێ. ئارە وەڵا یاخوا لەشتان ساغ بێ، وەڵای زۆر دڵمان پێ ئەکرێتەوە کابینی بۆ جۆرەیە. دەستان خۆش بێ. ئەوەی کە بینی تا قسەی هاونیشتمانێک بوو لەسەر بابەتە، وتم بۆی دڵنیا بنەوانێک کە بابەتەکە بۆ جۆرێ. بەڕاستی قەرەباڵغە لە شاری ئێستا لە سلێمانی لاجە خەڵک هەر خەوت بێت. فەرقی شار ئێرە تۆزێ فەرقمان هەیە ڕاستی. ئەلەو بەس بەڕاستی من زۆر دڵم پێرە کە دوانێ لە پاسی سواریەوە جا لێرە بوومایە. ئای گەشتم بۆ ڕێگە خستن نابێ گەشت تۆ سەری هەموو پاسی لەرە بینە سیاسوارە ڕێز کرا. خۆ سلێمانی وا بووایە. ها ماشەڵڵا ماشەڵڵا، لە هەموو شوێنێکا پاسی لیدە. سلام علیکم. وای وای وای، قەرەباڵغە بەڕاستی. زۆر گرنگی بە پاسکی دێن ئێرە بەدڵما. ئۆکەی، لەگەڵمان بێنەوە تا گوندی ڕیشەوە. وەک دەبینن ئێستا شار دەستی پێکردەوە. وەک دەبینن هەمووی گوڵی بەهار ئێستا بەم ناوە ماوەتەوە، سەرەڕایەوەی کە ئێمە لە مانگی پێنجاین، بەڵام ئەو بەهۆی ئەوەی کە وەکو پسپۆڕانی بواری ژینگە باسەکەن، گۆڕانی کەشوهەوا دەورێکی سەرەکیە لەسەر بابەتە، احتیمال ئێوەش پەیوەندی بۆەوە بێ. لە گروپی ژینگە دۆسیە باسی گرفتەکانی سەگی. عەلەیکم سەلام. ئەگە سەلام برا، باشە شکر. لە گروپی ژینگە دۆسیە باسی بابەتی سەگی بێرانم بۆ کردن، بەڵام ئێستا دەبینی ئەم لارە ڕەنە، ئەم لانا ڕەمە. سلام علیکم. ئەو لانا مەڕە پێویستی بە بەڕاستی سەگێ، یعنی ئەکرێ ئاژەڵ دۆستەکان لە ڕێسی مینارەکانیانەوانێ بگەڕێ بە دوای ئەو گوند و گوندنشینانەی کە پێویستە بە سەگی ڕایانراوە. بەڕاستی ئێوە ئەتوانن ئەم سەگانی کە لەناو شەقامەکان هەکەوتون ڕاهێنراویان پێ بکەن و وەکو ئەرکی خۆتان، وەکو وەزیفەی خۆتان. مرۆڤەتێ بکەن، ئەو دۆستایەتێ بکەن لەگەڵ ژینگەیە، ڕایان بێن و تەسلیم بە گوندەکان نەکەن. ئەمە شتێکی زۆر ئاساییە، نازانمەوە دەر لە ڕای لە ناحیەی زانستی و شتێکی گونجاو نییە. ئەوەی کە من ئێڵام شتێکی تر هەیە پەیوەندی بە خۆتانەوەیە، بەس ئەمەش بۆچوونی خۆمە بەڕاستی ئەشکرێ وا نەبێ. یعنی زۆر ڕێگە هەیە بۆ ڕێگەی چارەسەر ئێستاکی بەڕەڵا کۆتایی پێ بێ بەڕاستی. هاوڕێیان بەجیان پێشم بۆ نەقسەم کرد. ئەم بازگەیە عەربەتی پێوەترێ مامۆستا کاک سامان. ئا بازگەی کوێ پێوترێ؟ بازگەی کوێ پێوترێ؟ لە بازگەی سەراوە سڵاوێکی گەرم و گوڕتان لێبێ، خەریکە دنیا گەرمەکات. تۆزیاوەمان خواردەوە، پێنجەقەی ئیسراحەتی بۆ ئەکەین وردەوە دەشەڵا بەڕێکەین. وڵا نۆش عافێتمان بێ ئیشەڵا. شتێکێ نییە بەڕاستی من زۆر دڵخۆشەکە لە کاتی گەشتەکەمە. کاتێک کە بەڕێگەی ئاڕۆن ئەم زیکرانە دەبینین، بەڕاستی شتێکی باشە بۆ یادخستنەوە. طبعا بۆ کەسانی مسلمانن بەڕاستی کە ئەهلی تەوحیدن، بابەتی زیکردن لەسەر ڕێگە شتێکی باشە و دەستخۆشی بۆ کەساناکەم کە دانەوە. ئەوە من ڕاستی چاوەڕێ کاک سامانم کرد، بۆیە ئەو قەتعەشم بینی بیرم کەوتوانێتم باوەشم بە باسکەم. ئیشەڵڵا لەگەڵ با بێنەوە تاکو بەتایی گەشتەکە و وا نزیک بووینە تۆ 3 کیلۆمەترمان ماوە بەرەو سای سادق. و 2 کیلۆمەتری تر. سلام علیکم. سلام علیکم. 2 کیلۆمەتر بەس گەشتێتە ناو شارۆچکەی سەی سادق. بەخێر بێن بۆ شارۆچکەی سەی سادق. سلام علیکم. بۆ پایتەختی پاسکیل بەناو بانگە. سلام علیکم. وەڵا حەزم لە شووتیە بە جدی بیکڕین. ئاسا منە لێرای خۆین، هەر لێرە ئێستا ونجە ڕۆنجۆ ڕێکەین. من ئێستا هاتم شووتێ کڕم لێرای خۆین. باش باش ئاچم شووتیە کڕم، شووتی تەسویرەکەمە. کاکە سلام علیک. تەسویرشە بەرباو زانن ها شووتێکی جوانمانەیە چکۆلە بەشی 6 حەوت نەفەر لە سلێمانەوە هاتێنەوە، زۆر خاترشما بگرن. ها عەیبی نییە. ئەی خاڵەوە خۆ بە تەنیا خۆمەی خۆم. گاڵتای ئێمە شتێکی ئا خۆ دەتە شتێکی مانزا. کاکە ژیار هەڵی بژێرە، ئەو شووتێ خراپ دەرچوو بە تۆ بژێرم، عەیبی نییە. ئێستا لێرای خۆم. یاخوا سەلامەتی. دەست خۆش دەست خۆش. ئەو شووتێمان کڕی، خوا ئاگای لێ سەقەت بێ نییە بە ژیار یەکەم بە پەوزە. کاکە چەقۆکە حازر کەن، چەقۆکە کاکە یەکێ شووتێمان بۆ بجنێ. ئاخە شەرتی کرد لەوێ؟ لەوێ لێرە شەرتی ناوەتی بەمەرج شتەی شانسی سێ. کاکە یە شووتێما بە قاشکە. یەڵا کە عەلی گیان بیگە بازا پاچەوە بۆم. ئەو بۆ لەو بارە لە باری خڕی باشتر. یەڵا کە عەلی ما. ئەمە عوزێمە؟ کوا نەیوە قرچ؟ على بجێ على بجێ. بۆ نەیوە قرچ؟ کاکە یۆ نیەتی چی لێرن؟ نیەتی شەرت. ماڵم ئەرکە عەلی ئەوە خۆ مەشکە سەر ڕێ عیبادەتە کرد. وەڵای کاکە جان ئەبێ ئەو دیویشی ئەبێ ئەو دیویشی بشکێنی ببڕی. دەوڵێ سوور بێت؟ پەنجەی پیاکە عەیب. یەک. ئەوە نە یاری ئاسان کردیە کە لەی وەرە عەرزی کەنەوە کاکە بۆ خاتری خوا. بەڵێ مەکە، بەڵێ مەکە. ئێ خۆ بەڕەڵای ناکاوە. چۆن؟ وەڵا تەقیوە لە ژێرە عەیب نەبێت. ئەوەی عیسا. چەقۆم لێیە. دەکا عەلی ئەوە چیەکەی؟ دەی؟ یا دە چقۆ بکە بەناو کە مردار وا بەدەستانەوە. ئەدە زان شیرینە؟ زان شیرینە؟ چییە؟ ناڵاڵی ترۆزی. گاڵتاکە. ئێستا یەک دەقە بەس. تاوان ڕاستی شووتی ئێمە گرێ کوڕەکە وتی ئێمە بەسەر شتەکە تێنێ کوڕێکی زۆر باش بوو شووتەکەمان هاپسێ شووتەکە جوانە بوو بۆی گۆڕینەوە دەستخۆشی لێکەین ئەوە نیشانەی دڵسۆزی و حەڵازادەیە براکەم خوای گەورە ڕستقێ بە وەسفم کردوی لە ڤیدۆکەیە ئەوە تا ئەوە تا ئەوە تا ئەوە تا وەڵی برا ئەوە کفرە بڵێ جوان نییە بەس ئەگەر شیرین بێ. شیرینیش نەبوو بۆ منێرە. یاخوا ئەو دەستە خۆش بێ ئێستا ئادەی ئێستا ئێمە خزمەتە بەرەکەت بۆ هێنم ئێستا ئێمە خزمەتە چییە؟ چییە جەماعەت؟ زۆر خۆشە؟ خوای گەورە ڕزقە بە خوایە نا یەک کیلۆمەتری تر ئێمە گەیشتبێتە ناو سەی سادق. وێڵکەم تو سەی سادق، وێڵکەم تو سەی سادق. جا ڕۆژگار باوەڕەکەی ئەگەر ڕۆژگارێ پرسیارتان لە من کردا بتان وتە تۆ ئەهەمادەی بە پاسیر بێتێ ناو سەی سادقەوە ڕەبێک و خۆم کوشتە لە داخێ قسێ، بەڵام ڕەزلی خۆی گیان دوو هاوڕێکانم و گروپی ژینگە دۆستی سێ یاری بەردەوامی خۆمان وای کرد کە ئێمە ببینە پاسکی سوار. هەرچەنە باومان هێشتا بۆ ئەوەی کە زۆر شوێنی تر بگەین، بەڵام ئەمە هەنگاوێکی باشە. ئێستا توانم بڵێین بەخێر بێی بۆ قەزای سەیدان، بەخێر بێ بۆ قەزای سەی سادق. ئەوش پەیکەرەکەی وەلی دێوانی. ئێمە بەڕاستی دەتوانین ببینە پاسکی سوارێکی باش، ئەتوانین ببین بە بەکارهێنەرێکی پاسکی، ئەتوانین ببین بە ژینگە دۆست. تەنیا ئەوەیە کە تۆ ئامانجت هەدەفت هەمووی چڕکەیتە لەو بوارەی کە پێویستەکە خزمەتی بکەیت. لێرە شارۆچکەی سەی سادقە. جا هاوڕێکمان لێ ناوی بەخێ زوو نییە کە منە بینی بەسە پاسکی دەکوانێ یان بە تەنیا پێوەڕێک وەرە تۆ چێکێ بەسە پاسکیلەوە. وەرە کاکە بەخەی گیان، ئێمە دەمێکە دەستمان پێ کردووە، هیوادارم تۆ هوردەوە دەست پێ بکەی. ئێرە مەڵبەندی پاسکیلە، ئیتر بۆ پێویست نەکات دەست پێ نەکەی. لەم سەرخەڵکە من زۆر دڵخۆشە کاک، زۆرترین پاسکی سوار لەناو قەزایا بینیت. ماندوو نەبی باشی. لێرە پاسی لێرە پاسی تەبنەوە بەیانی ساعت 8:30 9ە. جوانە ڕەدڵاشە ئەگەر ڕۆژانی تر یەکێک داوام مشتیان هەیە پاسکیل لەم بەری شەقام و بەری شەقام وەستاوە، بینیمە بە چاوی خۆم، دە نازانم ئەگەر باوەڕەکە نامە. ئەجا بڵێ پایتەختە، ئەگە پایتەختی ناوبرێ بڵێ پایتەختی ژینگە دۆستی پاسکی سوار. فقط یاڵکەم یاڵکەم اینجا تۆ باشە؟ خواگیان سڵاوە لێ بێ. باشە ئێوە وەکو بینم سێ سادق زۆر گرنگی بە پاسکیلە، هۆکارەکەی چییە؟ هۆکاری تەمرینە، هۆکارەکەی شتێکی شاکە، ڕیازەکردنە، بەرەوە بەکاری بابەتێکی ژینگەیشە طبعا، نییە لە بانزین ناسووتێنەوە نییە، هەم بادی هەم ژینگەی ئیسفادەی هەیە بۆ هەر بادێک شووە گەڕێتەوە شتێکی باشتریش و ئیسفادەی باشتری پێ ئەکەیت. دەستان خۆش بێ، ئێمە هەمیشە شانازیتان پێوەکەین. دەستان خۆش بێ. وەختە بینیتان ئەو بەڕێزی کە باسی کردوانێ، بۆیە من لێدوان وەرەگرم بۆیە دڵنیا بنوانێ کە بەڕاستی لێرە گرنگی زۆر بە پاسکی لێرێ. ئەمەش خاڵی سەرکەوتنی ئەم شارەیە. من دەستخۆشیتان لێکەم و شانازیتان پێوەکەم. وەک دەبینن. کاتێک ئێمە ئێرە بەڕاستی ئەم بەشەی هەرچەنە سەر قەبرانیشە بە بۆنەی سروشتی شاخەکانە زۆر سەرنجی من ڕاکێشێت، بۆیە لە هەر شوێنێکا دیمەنێکی جوان بەدیگەر من لە خزمەتانەم و وەک خۆی بۆتان دەگوازمەوە. لەگەڵمان بێنەوە تاگەینە شوێنی مەبەست. ئێمە لە 4 کیلۆمەتران 4 کیلۆمەترمان ماوە بۆ گوندی ڕیشێن. هاتوینەتە سەرەتای گوندی ڕیشێن، یعنی داخڵبوونی گوندی ڕێشێن. ئەوەنەی بزانم ئەو بورجە، ئەو شوێنەی سەوزاییە کە هەیە لە پێشمانە گوندی ڕیشێن، ئەگەر غەڵەت نەبووم. ئیشەڵا کە گەیشتینە شوێنی مەبەستی دیاریکراو، ڤیدیۆ و وێنەی ڤیدیۆی نازداری گوندەتا بۆ گرم وتان دانێم. ئیشەڵا لەگەڵما بێنەوە تا کۆتایی گەشتەکە. بابەشە تۆ باشی؟ سڵام. مامۆستا گیان، لێرە گوندی ڕیشێنە؟ دەست خۆش بێ. داگیان، ڕیشێن لێرەیە؟ ئەمە ڕیشێنە کاکە گیان. دەست خۆش بێ، دەست خۆش. نافەرمی، لە خزمەتا بین. سلام، سلام علیک. چەند جا هادی تەنها لە ناو. چەند کەم نزیک بووینەتەوە لە ناو گوند. طبعا بۆ یەکەم جارە من خۆمەکەم بە ناو گوند و شتەیە. وەرە تا ناو گوندا ڕن، وەرە هەی تا ڕیشێ نەڕن. هەی بڕۆم. هاتوو بێ دەقەت باشە. بە لای ڕاستە ڕۆشتن یا بە لای چەپە؟ طبعا من کاتێ ڤیدیۆکەم بینی لە کەناڵی فاملی، ڕێگەم بیرانە بە چاوی خۆم دینی، تەسویرەکان دانا بوو لە بەهارەکە، زۆر سەرنجی ڕاکێشا. ئیتر هۆکاری سەرەکی ئەوە بوو کە من دێم بۆ ئێرە. باشی برا، ئێمە وردە وردە نزیکە بینەوە لە گوندەکەی، لە گوندە جوانەکەی ڕێشین. ناوەکەی تۆزێ ناڕەحەتە لە سەردەم، بەس شوێنە خۆشە هەتە ئێوەی کە بینیمانە. لە کۆتایە هاتینە ئەو سەرچاوای کە پێز بوو بین. Welcome to گوندێ ڕیشێن. ئەمە یەکێک لەو سەرچاوەی کە قەرار بوو بێمە ئێرە. وەڵای برا، سلام علیکم. مامۆستا، کوێ ڕاچیتەوە؟ سلام علیکم. Welcome to گوندی ڕێشێن. ئێ کوێ ڕاگەشتیتە مەلا؟ سڵاو لەوێ مەلایەکی سێ سواری بکە. ئاخ بۆ چایە خۆزگە خوارێ پێ بە سەلامێ ئەبینن هاوڕێیان لێرە چەند دیمەنەکان جوانە. سەلام. ئێمە مامە کارزانی هێناسی تۆرە بووی تا من نەهاتمە ئێرە. دەستخۆشی لەکەم هەر شتێکی وا هەبوو بە دڵنیایوانێ من ئاگادار کەروانێ من سەری پیاکەم بە پاسکیلەکەموانی لە گوندە جوانەکەی ڕێشینەوە سڵاوێکتان لێ بێت و بینەران و دڵسۆزانی ژینگە دۆستی و خۆشەویستانی channel ی یوتیوبی بەندە. ئەوەی گرنگ بوو ئێمە هاتینە ناو سەرچاوەی گوندی ڕیشەن. بەڕاستی زۆر دڵگیرە. ئەمە گەر ڕۆژێک بە لە ڕۆژێکی وەکو شەممەیا بێت بۆ ئێرە هەڵبەت جێگە دەستەکەی ینی گوندنشینەکان لەواچێ زۆر نێن ئێرە سە ڕۆژی هەینیە خەڵکی لێ. هیوادارم ئێوەش ڕۆژێ بۆتان کرێ بێنە ئێرە ئەم دیمەنای کە هەیە تەبعەن سروشتیە بە چاوی خۆتان ببینن. تەبعەن ئەمە خزمەت گوزارێکی هەبێ شوێنێکی دڵگیر دەرەچێ بە دڵنیایەوانی. لەگەڵ ما بمێنەوە لێ هەچ بۆ تەواوی ڤیدیۆکە و بۆ کوێ دیمەنی جوانمان هەبوو من لە خزمەتانام بۆتانە گۆزمانی. تەسویر کراوە کانەوە سەیر بووە. دەتەوە خۆیەتی ئیترەوە تەسویرە. نان لە کوێ کوڕی باش بەزای گونان لە کوێ؟ براکە بەبێ لە گوندا نوێژکەین جا ڕۆین نان خواردن دوایەوە ئیسراحەتێکە و جا ڕۆینەوە. ئەم مزگەوتەی سەر ڕێگاکە مزگەوتێکی گەورەی لێ بەقاوەی بۆ هەم باشە لەوانەیە قەڵباڵغیش نەبێ هەم پاسکیلەکانیش لێک شوێنادانی ئەگەریش ئەگەر جومعەی تیا ئەکرێ ئیشەڵڵا. وەڵا نا بەدڵنیا. ئاخ بۆ شیشە گۆشت، ئاخ بۆ قۆریە چاکور، ئاخ بۆ بریانی، ئاخ بۆ یاپراخێ. ئیتر نەکێتی ئێرە هەر لە خۆتۆ شێت دەکرێتەوە جە ناشکری نەبێ. لە ئێستا ئێمە جانتەکەمان بەتاڵ و حەتاڵە جگە لە ئاوی چی ترمان پێ نییە، بۆیە پێویستە کە ئێمە بڕینوانی وردەوەدە لە مزگەوتێ لابەین نوێژەکەمان کەین و پاش ئەوە پاش ئەوەی کە نوێژەکەمان کرد ئەچین نانێکی باشی بۆ خۆین سیاحەتی بۆکەین وردە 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 ئەگەڕێنەوە لۆ ماڵەوە. هیوادارم توانی بێتم دیمەنێکی جوانم بۆ گواستێتوانی هیوادارم. ئەوەی گرنگ بوو ئێمە لێرە کردمان ئەوە بوو هاتین ناو سەرچاوەی گوندی ڕیشەن کە ئاوەکەیەتی. ئیتر داوای لێبوردن ناکەم ئەگەر بە غەڵەت قسەکان بکەم، بەڵام تر ئەوەی گرنگ بوو ئێمە هاتین ئێرە، ئێرەمان دینی خۆمان فێنک کردەوانێ بۆ نمونە ئاونا تۆزە پسکیت و چامان پسکیت و شەربەتمان خوارد و تر هەر ئەوەیە وردە وردە دەستەکەینەوە بە گەڕانەوانێ. لێرەوە بە کۆتایی دەست پێکەم و کەم کەمی ڤیدۆکەشتان بۆ گوازموانێ بەخوای گەورەتان سپێرم. Subscribe ی channel ی ئاگرین محەممەدتان بیر نەچێ. پشتیان بەخوا لە گەشتەکانی ترش ئێوە لەگەڵ ما بمێننەوە تەنها subscribe ی channel ەکەی من بکەن و ئێمە بەخێر و ئێوەش بە سەلامەت تا گەشتێکی تر و vlog ێکی تر و گەشتێکی تایبەتی تر ماڵئاواتان لێکەین. خی گەورە یاری باوەری هەموو لایەکتان بێ. ماڵ ئاوا. دیقەت بن خەڵکە قەدری ئەم ژینگەیە نازانە باشە لێرە شتەکانی خۆی خواردەوە بەتی هێشتووە. ئێ باشە برای بەڕێزم کە تۆیت ئەم شوێنە ئەمە موڵکی هەر تۆ نییە. لە شارەوانیەکی کێشاوە تەنەکەیەکی بۆ تۆ دانا کە ناو شارەشیا تەنەکەی وا نابینی. باشە تۆ بۆ نابیتە هۆی ئەوەی کە ئەم ژینگە بپارێزی بۆ خاتری خوا. ئەرەڵا گرفتەکە ئەوەیە ئەگەر نییە حکومەت حکومەت بێ سان چوارەک نییە سزا باو خەڵکەوە ناکە. کاکە وەرن. ئەتوانەی ماڵاوای کۆتاییشکی هەر سەلامێ. خوارەگەڵ عەزیەتمان نای تەسویرە خوارەگەڵ عەزیەتمان نای خوا لەگەڵ. تۆ باشی؟ حاڵتان؟ یاخوا سەلامەتی. ئێوە پاسکی لێ ناخوڕن؟ نیتانە؟ ئێ بەتوانی لێ بخوڕن؟ لێ باش. گیان یەکەم نییە وەڵار بۆ گەشت هاتوێنە تێرە. لێ خواحافیزتان بێ. ڕۆژێکێ لە مناڵەکانی گوند بوو کێمە قسەمان کرد پێکەوە. یعنی بەڕاستی ڕاستێم خۆمان چێژی لێبیننەمانە بەڵام خەڵکی گوندەکەش خۆیان مرتاحن کاتێکە یعنی وەکو مناڵ بە تایبەتی زۆر دڵخۆشن کاتێک ئێمە بینن ئەمەش بەڕاستی شکرانە بژێری هەبێت کە ئێمە بینە هۆی دڵخۆشی ئەم منداڵانەی کە لە ناو گوندان بین کە پاسی لێرەش کەوتووە تەنیا ئەوەی ماوە یعنی لێرە ئەوە ڕابگەندرێت کە بەڕاستی لێرە پایتەخت باوەڕێ لێرە پایتەختی ژینگە دۆستی بە پاسی سواری. ئەگەر بیرتان بێ بەیانی کە لێرە هەبووین کۆمەڵە لێدوانشتم لەو خەڵکە وەرگر باشە ببورە دووبارە یەکەموانێ ئەگەر قەرار بێ پاینای پایتەخت لە سەرزادە من بێ حەقە ناوی بنێن پایتەختی ژینگە دۆستی پاسکیل سوار بەڕاستی قابیلیانە چونکە زۆربەی زۆری پاسکیل بەکارێنێ. عفوکە.